دیارە سوپاس بۆ خوای گەورە شەپۆلێکی بەرفراوانی بەفر و باران و سەرما بۆ ناوچەکانی هەرێمی کوردستان دروست بووە، دیارە بە دوو قۆناغ ئەگاتە ناوچەکانی هەرێمی کوردستان و پێشبینیمان وایە کە لە سبەی پاش نیوەڕۆوە بگاتە ناوچەکانی کوردستان لە 20 تاکو 22 مانگ بارانبارین سەرجەم ناوچەکانی گەرمیان و هەرێمی کوردستان بە بڕی جیاواز ئەگرێتەوە و ئەگەری بارانبارینی مامناوەند بۆ باشەیە لە هەندێک کاتە تەرزێکی لەگەڵا بێ و چوار پلە لە قۆناغی یەکەم پلەکانی گەرما دابەزێت و لە ناوچە شاخاویەکان بەفرە بارێ. قۆناغی دووهەمیان لە ڕۆژانی 23 و 24 مانگ دەست پێکا کە پێشبینی هاتنی بارستاوایەکی جەمسەری زۆر ساردی قوتبی ڕووسیا کەن بۆ ناوچەکانی کوردستان بە جۆرێک پلەکانی گەرما دابەزێت کە لە هەموو ناوچەکانی کوردستان پلەکانی گەرما لە ڕۆژدا نزیکە بێتەوە لە سفر و لە هەندێک ناوچە ژێر سفر تۆمارەکات و لە کاتەکانی شەویشدا چەندین پلە بۆ 20 پلە چێتە ژێر سفری سلیزیەوە کە ئەمەش یەکەمین سەرمای توندی جەمسەرییە بۆ ناوچەکانی هەرێمی کوردستان و هەروەها لە هەردوو ڕۆژانی 23 و 24 مانگ ئەگەری بارینی بەفرێ لە سەنتەری شارەکان و بارینی باران و بەفر بە تێکەڵی لەو ناوچانەی لە 400 متر لە خوار ئاستی لە خوار بەرزی ناوچەکەوەن و لێرەدا داواکەم لە خەڵکی خۆشەویستی کوردستان ئەمەی کە ئەیڵێم تەنها ڕێنمایی و هەستکردنە بە بەرپرسیارەتی لە خەمی خەڵکی خۆشەویستی کوردستان و خوێندکارانی خۆشەویست داوام وایە کە لە ڕۆژانی 23 و 24 و 25 بکرێتە پشووی فەرمی لە ناوەندەکانی خوێندن و هاتوچۆ نەکردنی ناوچە شاخاوی کوێستانەکان چونکە کە پێشبینی بارینی بەفرێکی زۆرە کرد لەو ناوچانە. بەڵێ هەوایەکی قوتبی جەمسەری سیبریایە لەو ناوچانەوە لەنگەری گردووە دێتە سەر دەریای ناوەڕاست و پاشان باڵە کێشەی بەسەر ناوچەکانی هەرێمی کوردستان لە ڕۆژانی 23 تاوەکو 25 یاخود 26 مانگ ساردترین ڕۆژەکانی ساڵە بێت لە ناوچەکانی هەرێمی کوردستان کە پێشبینی دابەزینێکی بەرچاوی پلەکانی گەرما پێشبینی بارانی باشی لێکەین و و بڕی بارانبارینەکەش بە گشتی لە 25 ملم تاوەکو 70 ملیمەتر بارانە و بەفربارینیش بە گشتی لە لە 5 سانتیمەتر بەفرەوە دەست پێکات و ناوچە شاخاوەکان پێشبینی زیاتر لە یەک مەتر بەفربارینەکەین لە مانگی ڕەمەزانی پیرۆز کە مانگی سێ پێشبینەکەن بە گشتی دۆخی بارانبارین لە دۆخێکی باشا بێ و مژدەی دڵخۆشکەر دێن بە خەڵکی کوردستان و جووتیاران بە گشتی کە مانگی سێ بە پشتیوانی خوای گەورە مانگێکی دڵخۆشکەرە لە ڕووی ئاستی دابارینەوە بە گشتی.